کۆمەڵی دادگەریی کوردستان پارێزەری بەها و ڕەوشتە ڕەسەنەکانی کۆمەڵگای کوردەوارییە و تاکێکی موسڵمانی ڕاستەقینە و دەستپاک و ڕاستگۆ بۆ کۆمەڵگا پەروەردە دەکات کە هەمووان لە دەستی ئاسوودە و ئەمین بن. هەر بۆیە چین و توێژە جیاوازەکانی سۆران داوا لە ئیسلامخوازان دەکەن دەنگ بە لیستی ژمارە 285 ی کۆمەڵی دادگەری بدەن و بەهێزتری بکەن بۆ پارێزگاری لە شوناسی ڕاستەقینەی گەلی کورد. کۆمەڵ لە بارەگاکانی خۆی کردۆتە شوێنێک بۆ پەروەردەکردنی منداڵان، بۆ پەروەردەکردنی نەوجەوانان، کەەوە جیاوازیەکی جیاوازیەکە لەگەر لایەنەکانی دیکە کە لایەنەکانی دیکە لە بنکەوبارەکانی لایەنەکانی دیکە هیچ کەسێک فەرمودێکیت فێر نابێت چ جایەوەی کەوا لە بارەکانی کۆمەڵ کەسانێک فێری قورآانی پیرۆز و فەرمودەکانی پێغمبەر صلی الله علیه وسلم بن ئەوەش گرنگێکی زۆریە. سەرخستنی موسڵمانان ئەرکە، واجبە، لەسەر هەموو تاکەکی موسڵمان کە بە دەنگ و بە ڕەنگ و بە هەڵوێست و بە هەموو شتەک دەگە پڕۆژەی ئیسلامی دابی، چونکە ئێمە موسڵمانین، ان الدین عند اللە الاسلام، خوا تەنها ئاینی ئیسلامی پەیڕەو کردیە و بۆ ئێمەی ناردیە و ئەمەش پەیڕەوی لێ بکەین، کە خوای گەورە ئەو ئاینەی لۆمە ناردیە ئێمەش دەبی پەیڕەوی لەو ئاینە بکەین، ئەو ئاینەی سەرخەین، ئەگەنا ڕۆژی دوایی بەرامبەر بە خوای چ وەڵامی خوای گەورە ئەدەینەوە کە ئەو پڕۆژەن سەرنەخستیە و پشتگیرین لێ نەکردیە. ساڵانێکە دوو حیزبی عەلمانی حوکمی کوردستان دەکەن، کە جگە لە گەندەڵی و خاک فرۆشتن و تاڵانکردنی داهاتی سەرزەوی و ژێرزەوی و تێکدانی داب و نەریتی ڕەسەنی کوردەواری و کارکردن بۆ بەلاڕێدابردنی گەنجانمان و تێکدانی شیرازەی خێزان هیچی تریان لێ بەرهەم نەهاتووە. بۆیە کاتی ئەوە هاتووە هاوڵاتیان هەڵوەستە لەسەر ئەو دۆخە خراپە بکەن کە کۆمەڵگەی کوردی تێکەوتووە و بە دەنگەکانیان سزای بەرپرسانی ئەم دۆخە بدەن. کۆمەڵی دادگەری پێم وایە پێویستیەکی حەتمییە و ئەبێ ئەو خەڵکە سزای ئەو دەسەڵاتدارانە بدات بە تایبەتی گەنجان کە لە بێکاریەکی زۆر زۆردان و عقوبەیان بدەن و سزایان بدەن بۆ ئەوەی ئەو حزبە نازدارەی کە لە کۆمەڵگەدا هەیە بتوانی جێیان بگریتەوە بە زیادەوەش. هیوادارم خەڵک بە گوڕ و تینێکی باشەوە بچی بەرەو دەنگدان، بایکۆت نەکەن لە دەنگدان، بەڕاستی ئەوڕۆ ڕۆژی سزایە، ئەوڕۆ ڕۆژی ئەوەیە کە تۆڵەی خۆمانیان لێ بکەینەوە، بەڕاستی ئەوانە زۆر زوڵمیان کرد، زۆریان خەڵک ئیهانەی خەڵکیان کردی بە هەموو نوعەکیەوە، حەرب نەفس لەگە خەڵکەکەن بە هەموو نوعەکی، ئەنی وە سەرانەت لێستێنێت کۆرە ناتوانانی کار بکەی غارتە دەنە سەرێ مەسەن هەرچی ئیش و کارێکێکی هەموو شەکانیان قۆڕخ کردێن و خۆیان. کۆمەل بەڕاستی حیزبێکی ڕاستگۆیە، گەندەر نیە، نەفت دز نیە، کارەبا دز نیە، هاولاتی ناچەوسێنیتەوە. بەڕاستی حیزبێکی ڕاستی داواکارشم لەموو هاولیاتەکەم دەنگ بە کۆمەل بدەن بە عیلمانیات نەدەن. لە سایەی حوکمی عەلمانی کوردی ژیان و گوزەرانی هاوڵاتیان ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو خراپتر دەڕوات و ئاسۆیەک بۆ چاکسازی و سزادانی گەندەڵکاران نابینرێت. سەرباری ئەوەش بە کارکردنی بە پیلان و هێنانی دەستی ڕێکخراوی بێگانەش کار لەسەر تێکدانی شیرازەی خێزان و لەناوبردنی بەها و نەریتە کوردەواری و ئیسلامییەکان دەکرێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.